بەڵێ بۆ تۆماری ناوی قوارەی لاەن و لاەنە سیاسەکان بۆ بەشداریکردن لە پرۆسەی هەڵبژاردنی پێشوەختە سەبارەت بەوە ئێمە زانیاری زیاتر و ورتر وەردەگرین لە هاوکارم هۆشمەند سادق لە هەولێرەوە. هۆشمەندم، کاتت باش. زانیاریەکان زێدەتر چین لەو بارەیەوە کە لایەنەکان و قوارەکان کەی و چۆن دەتوانن ناوی خۆیان تۆمەر بکەن بۆ هەڵبژاردنی پێشوەختە؟ سوانم کاتت باش. ماوەی 7 ڕۆژ لە بەردەم لایەنە سیاسیەکانە و بۆ ئەوەی کەوە ناوی خۆیان لە کۆمیسیۆن تۆمار بکەن بۆ بەشداریکردن لە هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق. جگە لەو 7 ڕۆژە دەبێت لە ماوەی ئەو 7 ڕۆژەشدا ناوی هەر لایەنێک دەوێت هاوپەیمانی لەگەڵ لایەنێکی دیکە بکات، دەبێت هاوپەیمانیەتیەکەش تۆمار بکرێت. و جگە لەوەش لە ماوەی لەم ڕۆوە دەست دەکرێت بۆ وەرگرتن ناوی کاندید بۆ بەشداری لە هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق. ئەویش تاوەکو 28 مانگ بڵێم وادەیان لە بەردەمە. لەبارەی خۆ تۆمارکردن لایەنە سیاسیەکان لەگەڵ دەستگای هەڵبژاردنی پارتی گفتوگۆ دەکەین. زانین ڕێکارەکانی خۆ تۆمارکردنە چۆنەکەی خۆیان تۆمار دەکەن لەگەڵ بەرپرسی بەشی یاسایی دەستگای هەڵبژاردنی پارتی گفتوگۆ دەکەین. کاگاوارم کاتت باش. حەوت ڕۆژ لەبەردەم لایەنە سیاسیەکانە، هەم بۆی کەوا ناوی خۆیان وەکو لیست تۆمار بکەن وەکو هاوپەیمانیش. بارودەسێ ئێوە وەکو دەستگای هەڵبژاردنی کەی خۆتان تۆمار دەکەن؟ ئایا هاوپەیمانیش هەیە گفتوگۆ بۆ هاوپەیمانی کردن؟ بەڵێ، بەخێر بێن. ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان بێگومان دراسەی تەواوی ئەو هەنگاوانە دەکەین کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان پەیڕەویان دەکات لە پێناو ئەوەی کە پرۆسی هەڵبژاردن لە وادەی خۆی کە 6/6/2021 دیاریکراوە ئەنجام بدرێت. ئێستا لە قۆناغی ئەوە داین کە سێ قۆناغی زۆر حساس دەستیان پێکردووە. یەکەمیان ئەوەیە کە ئەبدەیتی ناوی دەنگدەرانی عراق بەگشتی دەکرێتەوە لە ماوەی یەک مانگدا، ئەوەی بیەوێت گۆڕانکاری لە ناوی خۆی بکات یان لە شوێنێکەوە لە چوارچێوەی یەک بازنە لە بنکەیەکەوە بۆ بنکەیەک بیگوازێتەوە، یاخود هەڵەیەک لە ناوەکەی داهەبی دەتوانێت ڕاستی بکاتەوە لە ماوەی یەک مانگدا. و قۆناغی دووەمیش ئەوەیە کە وەکو جەنابیشت ئاماژت پێدا لە ئەوڕۆوە تا 16 مانگ بوار بە قوارە سیاسیەکان و بە هاوپەیمانیەتیەکان دەدرێت کە خۆیان تۆمار بکەن لە کۆمیسیۆن بۆ ئەوەی بەشداری لە هەڵبژاردن بکەن و ویستی خۆیان دیاری بکەن لەوەی کە دەیانەوێت بەشداری لە پرۆسەی هەڵبژاردن بکەن یان نە. و قۆناغی سێمیش ئەوەیە کە پێویستە لە ماوەی 21 ڕۆژدا لە ئەوڕۆوە تا 28 مانگ لایەنە سیاسیەکان و قوارە و هاوپەیمانیەتیەکان ناوی کاندیدەکانیان دەستنیشان بکەن. بێگومان ئێمەش وەکو پارتی دیموکراتی کوردستان ئێستا لە قۆناغی ئەوە داین کە دراسەی هەر سێ قۆناغەکەی کۆمیسیۆن دەکەین و کاری جددی دەکەین و لە ماوەی دەستنیشانکراوی یاساییشدا هەموو ئەو ئیزراعاتانە جێبەجێ دەکەین ئەوەی کە کۆمیسیۆن دەستنیشانی کردووە. هەرێمی کوردستان دابەش چەند باز نەبووە؟ ئایا هیچ گفتوگۆیەک بە هاوپەیمانیەتی لە نێوان پێکاتەکانی هەرێمی کوردستان لەگەڵ بەتایبەت لە ناوچە کوردستانەکان بۆی کەوا بەیەکەوە بەشداری هەڵبژاردن؟ بەڵێ، بەپێی ئەو یاسایە کە یاسای ژمارە 9 ساڵی 2020 یاسایەکی نوێ بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق هاتوتەکایەوە کە هەر 18 پارێزگایەکەی عێراقی دابەشی چەند بازنەیەکی هەڵبژاردن کردووە. بەپێی ئەو دابەشکردنە بازنەکانی هەرێمی کوردستان لە هەر سێ پارێزگای دهۆک و هەولێر و سلێمانی 12 بازنەیە، بە شێوەیە کە لە دهۆک 3 بازنە هەیە، لە هەولێریش 4 و لە سلێمانی 5. بەنسبەت هاوپەیمانیەتیش وەکو ئاماژەمان پێکرد، ئەوە پرسێکە کە تایبەتە بە سەرکردایەتی پارتیمان و هەموو ئەو پرسە ستراتیژیانەی کە پەیوەستن بە مەسلەی هاوپەیمانیەتی و بە پرۆسەکانی دیکەی ئەو پرۆسەیە لەو چەند ڕۆژە لەو یەک دوو ڕۆژە دراسە دەکرێت. و ئێمە هەر بڕیارێک لە سەرکردایەتی پارتیمان دەربچێ وەکو دەستگای هەڵبژاردن جێبەجێ دەکەین. تا چەند گرنگە هەرمی کورسان کورسەکانی دیاریکراوە، بەڵام بۆ بۆتوی کەرکووک و مووسڵ تا چەند گرنگە لەوێ هاوپەیمانیەتی هەبێت؟ بێگومان زۆر گرنگە. ئێستا ئەو یاسایە بەر لەوەی کە یاسایەک بی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران نیمچە ڕاپرسیەکیشە لەسەر ناوچە دابڕێنراوەکان، بە تایبەتیش لە وەکو باست کرد لە سنووری هەردوو پارێزگای نەینەوە و کەرکووک، دەکرێت ئێمە وەکو لایەنە سیاسیە کوردیەکان لە چوارچێوەی ئەو دوو پارێزگایە، هەردوو پارێزگای نەینەوە و کەرکووک، هاوپەیمان ەتی ئەگەر هەر نەبێ نەبێ ڕێککەوتنێک لە نێوانمان هەبێ کە پشتگیری لە کاندیدەکانی یەکتری بکەین بۆ ئەوەی ئەو لایەنانی کە بەتایبەتی دژە کوردن سوودمەند نەبن لە ناکۆچی نێوان کورد.
ئەم یاسایە جیاوازە یاساکەی پێشتر بۆ لیستی گەورە بۆی کەوا حکومت پێک بێنێت جیاوازە ئەم جیاوازیان لە چایە چ گرنگیەکە بێت بۆ پێکهێنانی حکومەتی داهاتوو بەڵێ بەپێی ئەو یاسایە نوێیە چەمکی قائمە ئەکبەر گەورەترین قائمە گۆڕدراوە ئەگەر بە بیرمان بێت لە پرۆسەکانی ڕابردوو قائمە ئەکبەر لەسەر ئەنجامی هەڵبژاردنەکان لە دوای تەواوبوونی هەڵبژاردن پێکدەهات و تەحالفەکان دروست دەکرا ئەوەی ئێستا پەیڕەو دەکرێت و ئەنجام دەدرێت ئەوەیە کە هەر هاوپەیمانیەتێک کە پێشتر تۆمارکراوی پێش ئەوەی پرۆسی دەنگدان ئەنجام بدرێت چەند کورسی هینا لەسەر ئەساسی ئەو کورسیانە کە چێ زۆرترین کورسی بەدەستێناوە ئەو وەکو قائمی ئەکبەر دەستنیشان دەکرێت و لەلایەن سەرۆک کۆماری عراقەوە تەکلیف دەکرێت کە حکومەتی داهاتووی عراق پێک بێنێت ئایا بۆ نمونە ئەگەر ئەم بەم شێوازە بێت لە بەرژۆندی کوردە بۆ پێکهێنانی حکومەت جارشکە دووپاتی دەکەمەوە ئەگەر کورد یەک دەنگ بێت بەڵێ بێگومان لە بەرژەوەندی کوردایە چونکە کورد دەتوانێت ئەگەر بە تەکنیکێکی ورد و بە شێوازێکی دروست مامەڵە لەگەڵ یاسایەکە بکە ژمارەی کورسیەکانی زیاد بکە بەم شێوەیەش ئەگەر بە یەک دەنگ ئێمە بە یەک پاکێج و بە یەک دەنگ مامەڵە لەگەڵ ئەو لایەنە بکەین ئەوەی کە دەوێت لە داهاتوودا حکومەتی عراق تەشکیل بکە دەتوانین تەواوی ئەو مافە دەستوریانەی کە خەڵکی کوردستان داوای دەکات تایبەتی بابەتی بودجە و مادەی 140 و هەموو ئەو پرسە هەڵواسراوانی کە لە نێوان هەردوو لادا هەیە دەتوانین زۆر کاری جددیان لەسەر بکەین و بکەین بە مەرزی جددی لەوەی کە لایەنی بەرامبەر دەبێت جێبەجێیان بکە پێشمی دەکەن چەند کاندیدان هەبێت و بۆ هەر بازنێک چەند کاندیداری دەکەن لە هەرێمی کوردستان 12 بازنە هەیە 44 کورسی بۆ دەستنیشان کراوە جگە لە ناوچە دابڕێنراوەکان بێگومان ئەوەی کە هەیە ئێمە بەپێی ئەو دراسەیە کە هەمانە و کە دەتوانین ڕۆلی خۆمانی تێدا ببینین کاندیدەکان پێشکەش دەکەین بەڵام لە بازنەکانی هەرێمی کوردستان ناتوانم ڕقەمێکدان بدەمێکە بڵێم ئەوەندەیە بەڵام بەپێی ئەو بازنانێک کە دەستنیشان کراوە دەتوانین کاندید دەستنیشان بکەین بەڵێ منەگەڕێمەوە لای تۆ ئەمە باس لە وردەکاریەکان بوو لەبارەی تۆمارکردنی لایەنە سیاسیەکان و هاوپەیمانەتەکان و پێشەشی ناوی کاندیدەکانیش بەڵێ زۆر سوپاس دەکەین هۆشمەند سادق سوپاس بۆ میوانەکەشت کە ئەو وردەکاریانەی خستە ڕوو